سەردانی پارێزگای سلێمانیمان کرد لەگەڵ لایەنی ئیداری و ئەمنی، بەڕێز پارێزگار و بەڕێوەبەری پۆلیس و بەڕێوەبەری ئاسایش و سەرۆکی زانکۆکانی زانکۆی سلێمانی و زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی و هەروەها بەشێک لە قوتابیان و نوێنەرانی قوتابیانی هەردوو زانکۆکە کۆبووینەوە دوێنێ و لە نەتیجەیا ئێمە بەڕاستی لێکۆڵینەوە بەدواداچوونمان کرد لەسەر ئەو ئاڵۆزی و گرژییەی کە لە هەفتەی ڕابرزووی ناڕەزایی قوتابیان لە پارێزگاکە دروست بوو و ئێمە بەدواداچوونمان بۆ ئەو کێشە و گرفتانە کرد بۆ ئەو بڵێن سکاڵایانە کرد کە لەلایەن قوتابیانەوە کرابوو ئێمە بە ڕاپۆرتێک ئەم سەردانەمان ڕێکخستووە و دیارە ڕۆژی چوارشەم کە جەلسەی پەرلەمانی کوردستانە خراوەتە بەرنامەی کار، ئێمە لەوێ دید و بۆچوون و کۆی سەردانەکە بە ڕاپۆرتێک لەوێ ئەخرێتە ڕوو، دواتر ڕێکار و چارەسەرەکان و لەگەڵ داواکارییەکانی قوتابیان ئەوەی کە پێویستە بۆ ئەنجومەنی وەزیران بەڕێ دەکرێ و ئاراستە دەکرێ.